لدرجه چالاکیەکانی گروپی چتری ئازادی لە لندن پاشنیوەڕۆی ڕۆژی شەمە 28.5 2011 لە زانکۆی سەواس کۆڕێکی بابەتیانە بۆ ڕووداوەکانی ئەم دوایی کوردستان سازدرا. لە ماوەی ڕابردوودا کە گرژی و ئاڵۆزی شار و شارۆچکەکانی کوردستانی گرتەوە و دوابەدوای ئەو گۆڕانکاریانەی کە لە خۆرەڵاتی ناوەڕاستەوە بەخۆیان و گەنجان و لاوانی کوردستان جارێک بۆ پشتیوانی کردن لە سەرکەوتنەکانی گەلی تونس و میسر و جارێک بۆ نەهێشتنی گەندەڵی و دو ئیدارەی و حوکمی میلیشیا لە کوردستان ڕژانە ناو شەقامەکانەوە سەرەتا لە شاری سلێمانی لە 7 دوی 2011 تا ڕۆژانی دواتر شار و شارۆچکەکانی تری گرتەوە لەم کۆڕەدا بۆ هەر یەک لە بەڕێزان ئاسۆ کەمال ئەندامی ئەنجومەنی کاتی مەیدانی ئازادی و هۆزان محەممەد چالاکەوانی بواری مافی ژنان و بەڕێز پشکۆ ناکام چالاکەوانی بواری ڕاگەیاندن بابەتێکی سەردەمیانە پێشکەش کرا سەرەتا بەڕێز سیروان محەممەد سەعید بەڕێوەبەری کۆڕەکە بە خێراتنی ئامادەبووانی کرد کۆتایی کۆڕەکەدا بەشداریبووان سەرنج و ڕوونکردنەوەیان هەبوو بۆ خۆپیشاندانەکانی کوردستان لە ڕابردوودا هەروە خۆ ئامادەکردن بۆ هەر ئەگەرێکی تر کوردی تاراوگا پاڵپشتی خۆیان چۆن دەربڕن بۆ خەڵکی کوردستان ڕێگرتن لە قەتڵ و عامکردنی خەڵکی سیڤیل لەلایەن هێزی میلیشیاوە و گەیاندنی دەنجیان بە وڵاتانی دنیا ڕاگەیاندنی چەتری ئازادی لەندەن سی کوڕێکی خراب نەبوو زۆر باش بوو گشتگیر بوو خەڵکی توانی بە ئازادی قسەکانی خۆی تەرخ بکا بەڵام لەم جۆرە کۆڕانە زیاتر ببەسرێ ئەبێتە هۆی کاری بەرەوپێشچوونی ڕۆتی دیموکراسی ئێستا لە کوردستان بۆ ئەکتیڤکردنی خەڵکی تاراوگە لە دەرەوە ڕە بەڕای من ئیجابیاتی زیاتر بوو بەڵام ئەکرا هەنێشتی تر بکرێ لەوانە کە ئایا دەوری ڕەوەندی کوردی چۆن بتوانێت پاڵپشتی ناڕەزایەتەکانی ناوە بکە ئەمە یەک و دومیشان ئەو ئالیەکانی لەم وێنا بدۆزرێتەوە چۆن خۆپیشاندان بەردەوامێ بەڵام بە شێوازی تر شێواز هەرەوە نیە تۆ بچیت سەرجادە قسە نەکرا لەسەر شێوازی تازە و میتۆدی تازە هەر بە قسە لەسەر ڕابردوو کرا و هەروەها ئەو خاڵەش کە پێشتر وتم ڕەوەندی کوردی لێرە شتێک کارێکی زۆری پێکرێ بەداخەوە ئەو خاڵەش باز نەکرا کێلەوانە مەسلەی کە بەشداری ژنان و ئەوەی کە بزوتنەوەی ژنان و مافەکانی ژنان ئەم مەسلەیە بۆچی بەو شێوەیەی کە ئەخوازرا نەهێنرایە پێشەوە لە نێو داواکاریەکانە نەبوو با بڵێن وەکو مافەکانی ژنان نەکرا بە قەزەیەکی ئەوەندەی گەندەڵی و ئەوەندەی مافی مناڵان و مافی گەنجان بۆ گەورە نەبوو ئەو مەسلەی ئەو بابەتە زۆر زۆر گرنگ بوو بەلامەوەکە تیشکی زۆری خراە سەر و ئەوەی کە ئەمە مەسولێتی هەموو ئازادی خوازانەکە لەسەر ئەو مەسلەی قسە بکەن نەک ئەوەی کە ژنان هەرە بێ خۆیان بێکەن و خۆیان قسە بکەنوان تۆکمیان پیشان نەدا لەوەی کە یەکەم ڕووداوەکان چۆن بخوێنینەوە ئێمە و چۆن ئیسپادی لێ بکەین بۆ ئایندە ئەگەر بتوانین ئێمە ئیسپادە بکەین وەکەوەی کە لە جوڵانەوەیەکی ترا باشتر بڕۆینە پێشەوە باشتر حرەکەکان بتەوتر بکەین لەبەرەوەی ئەوەی کە ئەیبینین ئێستا لە کوردستانە مۆزوعەکە دامرکاوەتەوە و کۆمە لە شارە بوو لە کوردستانە ئاسڵان هەر هیچی تیا ڕوون نەدا ئەگەر لە ئەگەرێکی ترا ئەگەر لە حاڵەتێکی ترا ئەم ڕووداوانە ڕوویدایەوە ئێمە چۆن بتوانین پەل بەهاوێشین بۆ شتەکانی تر لێرە بەڕاستی ئەمڕۆ لەم کۆڕە وەک پێویست ئەم بابەتە باز نەکرا لەبەرەوە هیوادارم ئەم برادرانە بتوانن ئیشی باشتر بکەن و خەڵکی باشتر بێنن بۆ ئەوەی بتوانین ئیسپادە لە مناقەشات و کۆبنەوەکان بکەن زۆر سوپاس من پێم باش بووم کۆڕەوە هیوادارم بەردەوام بێت و لەسەر ئەوزا و مرۆی کوردستان عێراق قسەیان کرد و بە نەزەر من زۆر باش بوو بەتایبەت گەورەکردنەوەی مەسەلەی ژنان کە وا دیار بوو لەو مەسەلە لەو ئێعترازەتە کە کرابوو کەمتر ژن نەخش دۆری بوو و مۆ گوێ قسەن سەپرۆسەوەکە بۆ داهاتوتوان نەخشێکی فراوانتر بەرچاوی بێت سپاس باش بۆ ڕاستی لەلایەنە سیاسی و کۆمەڵایەتی و کەلتوریەکانی گرتەوە بەڵام پێمان باشتر بوو کە قسە بکرا زیاتر لەسەر ئایندە پلانەکانی ئایندەمان چییە ڕەوەندی کوردی ئایا پلان چییە بۆ ئایندە و ئەوێت چۆن بڕوانێتە ئەو ناڕەزایەتیانەی کە ینی پێمان وایە کە لە کوردستانە دووبارە بنەوە بە تاکید و چۆن مامەڵی لەگەڵاکە و چۆن نتوانێت پشتگیری لێ بکە کێشەی ژنان لە کوردستانە کێشەیەکی زۆ زۆ قوڵە و پڕمەشاکیلە و ئەم دەسەڵاتە جوابدەرەوە نەبووە بە شێوەیەکی ڕیشەیی بۆ حەلکردنی کێشەکانی ژنان نابەرابەریان ئەنواعی تند و تیژی بێکەرامەتی نایەکسانیان بە پیاو هەر بۆیەش جیاز لەوەی ژنان وجودیان هەبووە لە مەیدانی ئازادی بەڵام بەداخەوە
چون لیت او قیمتی نبوا کپیاولی یا وجودی هبوا بوی جنانی کردستان همیشه لناو بزوت نو سیاسی کان هبون همیشه لناو خوب شندان و راپرین کان هبون شان بشانی پیاو بلام هولو توانا سیاسی کانیان او استایش نکراو که هی پیاو کراو همیشه پیاو بقارمانی ام ستوریانه هاتو تدارو بویج من امروکو تیروانینی که رخ نگرانه و بو استایشی دوری جنان لا راپرینی کردستان قصو باسیکم پیشکش کرد بله کورکه تر راده یک سرکوتو بو سبارد بو باسانه لی کراولم سبارد بوی سی باسی سور گرن لا سی ساعت که رنگ جی خوی نگرت بیه او سی باسه اکری هر باسه کوری چی تایبتی بو بکری بو او زیاتر فیری او بین باسی گوره کوری گوری بو بکرین او باسانه که پچوکن هول بدری کورکه دریش خاین بیا چونکه چند باسی یک تکالی یک تری یک دریو جوش باسه